ئەلۆ. باشی خوشکە دڵخواز؟ باشی کاکە گیان. کاکە ئیتر گلەیی نەکەن باشە 6 مانگە پارەی مۆلیدەتان نەداوە بۆیە کارەباکەتان ئەبڕین ئەوە شتێکی قانونیە. توخوا بەشکم یارمەتیەکمان بەیت ئەم مانگەش نازانم چیو پێ بڵێم وەڵاهی خوایە گیان یارمەتیەکمان بە سوپاست دەکەم لەبەرەی خۆتەزانی کچێکم هەیە لە مەکتەب بێتەوە سەعی هەیە چۆنە بێ بێ کارەبا بین. خوشکە گیان هەر خۆت بڵێ ئەوە کێشەی من نییە خۆ من خاوەنەکەی نیم خاوەنەکەی ئەڵێ هەر ماڵێ 6 مانگ کرێی مۆلیدی نەدا کارەباکەی لێ بکوژێنەرەوە. وایە دەستان خۆش بێ. باشە خواحافیز. خوایە شکور. دایە. کچی من. دایە ساق پاسەکەمان گۆتی ئەو پارەی لێ کە گۆتیەکە پارەی تێدا نەبوو هیچ کە هاتوچۆت پێ ناکەم. کچی من پارە لەم ماڵەیا نییە. بە چی پارەی بەینێ؟ کارەباکەشمان بڕاوە. بڕۆ، بڕۆ پێی بڵێ با ئیتر هاتوچۆت پێ نەکا. ئەخە دایە گوتی ئیدی چی هاتوچۆم پێ کا؟ با باوکت پێت بکا، بڕۆ پێی بڵێ دەی. باش. کاک کەیوان بەڵێ. ئەو ڕەگە بوو کە داوایان کرد؟ بەڵێ. چەند کارتۆنیان بۆ دەبکەم؟ 10 کارتۆنیان لە بۆ بار. دیسان تەلەفۆنە؟ یەک دەقە، یەک دەقە. بەس زوو بە باشە؟ بەس. ئەلۆ. سەلیم لە کوێیت؟ سەلیم بۆ وات کرد لە ژیانی من؟ فەرموو 6 مانگە کرێ خانووت نەیاوە دڵنیام ساحێب خانوومان کاتە دەرەوە. 6 مانگە مۆلیدەت نەیاوە ئەوە کارەبای مۆلیدەمان بڕا. کچەکەت ئیتر هاتوچۆی پێ ناکرێت ئەبێ خۆت هاتوچۆی پێ بکەیت. بۆ وات کرد لە ژیانی من بۆ بۆ وات کرد؟ ئەتوو جێ ڕابگرە جێ ئەتوو حەیاتم فەوتا حەیاتم نەمەیە هیچ. یاڵە کاکە دەی زووە. باش باش بەسەر چاو سەر چاو. کچە جوانەکە کۆی باش بۆ قوربان لەقەم لۆ هینایەوە جوینگەرم لۆ هینای. بابە کارەبامان نیە تخوا کارەبامان لۆ چاکەوە. باشە خەمت نەبی چای بکەم باشە لە پێ خۆت خۆ خەمێوەت نەبی باشە. بەخێر بێیتەوە. خۆش بێ خوا. وەرە عەباس لە مەتبەخە. بۆ حەپەساوی دەی؟ بڕۆ. بەخێر بێی. بەخێر نەیەم تخوا وە ژیانە تو تێدای ئەو مالە تاریکە دیتیە دەرێ عەسری حەجەری ڕۆناکیەکی تێدا نیە. کاکی خۆم برای خۆم زۆر باش ئاگام لێیە کارەبای مۆلیدەشیان لەسە بڕی چونکە چەند مانگە پارەت نەدایە 6 مانگیشە کرێی خانیت نەدایە. ئەی چ بکەم ئەوە ئیش دەکەم یانی لەوە بێ داکی. ئەوکە پێی نایە ئەوەندەی لەسەر بڕۆین ئەمن لۆیە هاتیمە خوشکی خۆم بەمەوە. دڵخواز دەستی منداڵەکەت بگرەو جاتات هەڵگرەو با بڕۆین. کاکە. بێ دەنگ. کچی خۆم یاڵا. خارە تخوا داکم من بابا بشم بەتەنی نەبیمەوان با. کچی خۆم ئەتوو دەیبێ لەگەڵم بژی ئەو بابە ناتانیتن بەخێوتان بکاتن. ئیفلاسێکی لە پارەی نییە. کاکە گیان. بێ دەنگ. کاکە کاکە لەخوا چای ئەو منداڵەی دنیا هەنەی نانی ماڵ و منداڵی خۆم لێ مەستینە. سەلیم ئەگەر تۆ ئەو کچەی خۆت خۆش دەوێ لێرە گەڕێ با لەگەم بژیتن. یەڵا کچم جۆ لە بابت ڕامەگرە یەڵا بڕۆ دەی بڕۆ دەی. دادا تخوا بەجێت مێلە. کچم بەجێت نایەڵم تۆش نەی لەگەڵما. ئەخەدی بابم. با باوکت لێرە بێ ئێمە چین بۆ ماڵی خاڵە باشە؟ ئەخە من با. زۆر بەشم دێ پێویستم بە هەردووکتانە. کچی من وەرە لەگەڵ ئێمەیا وەرە دەی. ئەخە ئەم بابیشم دەوێ دایە. کاتی ئەوە نییە کچم وەرە ئەڵێم. ئەخە ئەم بابیشم دەوێ. دڵخواز زۆری لێ مەکە بڕۆ کچم. مانەوێ ئەو بابە دوێ ئەو بابە هە پیرۆزی تو بی. کاکە نابێ. ئێ گەرە بڕۆ پێشم بڕۆ چ دەی یەلا بڕۆ. کۆڵم گەرە کورێ بڕۆ. دایە. کچێ خۆم. مەگری مەگری مەگری. باشە و لەگەڵ دان بەجێت نێرم. داشی دێت تۆ. باشە باشە ئەو هەبیتن سبەی دەهیمەوە. وەعدە. وەعد. باشە ئێستا لە پەرپۆشەکەی دەخۆین ئەو بینگەرەکەیە باشە خەم مەخۆ هەموو چارەسەر دەکرێت باشە شو وەعدم دێ کە لە پەکەی هەموو بخۆی تەواو یا یا کچێ خۆم باشە هەم لە بەتامەی لێ کچێ خۆم دەی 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 کچەکەم مەگری کچە جوانەکەم. نا مەزنە لەکن داکم بنوو. ئەی پێم نەگۆت ئەوشەو ئەوە بنوو سبەینێ چارەسەری دەکەم. بە. ئەی وادە بدایێ؟ بە. ئەی دە بنوو کچە خۆم باشە؟ یاڵا یاڵا دەی دەی کچە جوانەکەم دەی خواردەوە دەی باشە؟ خوایە گیان ڕەحمەکمان پێ بکە لێ دەپاڕێمەوە. سەلیم فەرموو شەرم لە خۆت ناکەی شەش مانگە کرێ خانوو نەداوە وازانم شارە بێ حاکمە. ئەیە خۆ لە بەلاش نەم دایە بە قوربان تۆزەک زروفم ناخۆشە انشاللە چارەسەری دەکەم. سەلیم ئەو شتانە نازانم بڕۆنە دەرەوە لە ماڵەکە. کاکە جان تۆزەک یارمەتیمان بدە پیاوەتیت هەر کردیە کردیە ئەوەندەش تەواو کە. سەلیم گیان ئەمشەو لە ناوی بن بەیانی بڕۆنە دەرەوە تکایە بە کرێم داوە. مامە تخوا لێمان گڕە لێرە بژین. ئەوە لە باوکت پرسە باشە سەلیم وەک پێم وتی بەیانی. کاکە جان بە قوربان. بابە چکنەوە لێرەش دەریان کردی. هیچ هیچ چی خۆم علاج دەکەم باشە. ئەلۆ کاروان لە چێی؟ باشە ئێستا دێمە لات ئیشەکەم پێتە ئەرۆڵە لێم قەوماوە باشە چاوەڕێم بکەوە دێم کچێ خۆم ئێستا دەبەمە مەکتەبێ باشە دەچم عیلاج دەکەم دێمەوە باشە بە قوربان بەسیت دەخێ. با بڕێ کچێ خۆم باشە جا. کاروان کوێ؟ کاکە بەخێر بێی. وەرە بچینەوە لەوێ. ئاگایەکمان لێرە بێ. بەخێر بێ کاکە. سپاست دەکەم. برسیت نیە خواردن دەبێ؟ نا نا نا. هەر لە فەت. مەمنون. ئەمر کە کاکە. سێ مانگە کرێ خانی پێ نەدرا و لە خانیش دەرکرام. ئاخ کاکە ئاخ کو خۆت و سێ و برای کرد خۆت خەردار کردەوە خۆت فەردار کردەوە. ئەنگۆ سەبەب بوون برا. هەر بە متان گۆت بە ئیشی عەمەلیات نابێ هیچ نابێ هیچ نابێ هیچ مەجبوور بووم چووم پارەی قەرد کەم چوومە تورکیای جلوبەرگم کڕی دوکانی جلوبەرگم دانا ئیش نەبوو بەس کرێ دوکان بدا کرێ دوکانم بدا ئەوە ئیفلاسم کرد و ئێستاش هاتیمە کنەنگۆ عیلاجەکم لۆ بکەن. ئەدی کچەکەت کاکە. باشە کچەکەت لۆ نانێریەوە باری بدە بیدە عەباسی. وەری ناگریتەوە کاک عەباس وەری ناگریتەوە. کاک عەباس. وەڵای گوناح پێ برم کاکە بەسەوە عیلاج عیلاجەکم لێ بکەن هەنا بیرە بە کچەکەم ئەمە مشکلەم نییە. کاکە کەلاوەکی برادەرەکم هەیە جێیەکە دەتوانی ئەو ماوەی لێ بمینێەوە هەتا لایەک بە لایەکی دەکەوی بزانین تەرتیبەکی دەکەین باشە مەمنونم. ئەرێ وەڵڵا مەمنونت تو بم. باش ئێوارێ حازر بە. باش. دەچین شتەکان دەگوازینەوە تەلەفۆنی شۆ دەکەم شتەکان دەگوازینەوە. باش باشە. ڕاست. ئەوە چ دەکەی برا؟ ئەوەندە شت با لەکن بی بە هەری گرە. مەمنونم. هێوارە ساعت چەند بێ؟ دەوروبەری هەفتەوە زۆرە. باش. باش. سپاس بۆ هەموو شتێک.